سلاورن پێم باش بوو ڕوونکردنەوەیەک بڵاوکەینەوە لەسەر پرۆژەی زۆمبی زۆرناتە ناوچەی توشبەکان کە لە سیوێکی ئەم مانگە سیوێکی مانگیدا لە کارگەی جگەرە فێرە سلێمانی پرۆژەکە بریتیە لە فیستیڤاڵێک ووە لە هەمان کاتە بەڕێوەچوونی فیستیڤاڵ و پرۆژەی یاریەکە کە ئەو یاریە خۆت ئەچیتە ناویەوە بەشدار ئەبی تێکەڵەیە کە لە یاری بلاک ئۆپس لەگەڵ یاری پابجی ئەو کەسانی کە بەشداریەکەن سەرەتا توانن بلیت بکڕن بۆ ئەوی بەشداری بکەن نرخی بلیتەکان 15,000 لەبەر ئەوەی پرۆژەکە پرۆژەیەکی گەورەیە بەشی ناو یاریەکان ناو چەند بینایەکی زۆر گەورەیە کە پڕە لە زۆمبی یاخود کارەکتەری ترسناک ڕووبەڕووت ئەبنەوە کاتێ بەشداری یاریەکە ئەکەی بەڵام لە هەمان کاتا تۆ بەبێ هیچ شتێکە چتە ژوورەوە لەو شوێنە کە ناوچەی یاریەکەیە چەکی ڕەنگمان شاردۆتەوە لەگەڵ کۆمەڵی خەڵاتی زۆر و ئەو پێویستیانی کە تۆ لە ماوەی ئەو کاتژمێرەیە کە لە یاریەکەی پێویستە کەسانێک دەچن ئەتوانن چەکەکان بدۆزنەوە چەکی ڕەنگە بۆ ئەوی زۆمبیەکان بکوژن و خەڵاتەکان بدۆزنەوە تەنانەت جانتان گانراوە بۆ ئەوی خەڵاتەکانی دەبکرێت کۆمەڵە پرسیارێک کراوە لە ئێمە بۆ ئەوی ڕوونکردنەوە لەسەر پرسیارەکانی خەڵک بین خەڵاتەکان بریتیە لە کەرستەی سینەمایی میوزیک سپۆرت تەکنەلۆژیا لاپتۆپ و جۆرەکانی مۆبایل ئایفۆن گالاکسی هواوی لەگەڵ ئالەتی کەمان و گیتار و کۆمەڵە کەرستێکە کامێرا ئەو شتانی کە لە سینەمایە پێویستە کۆمەڵێک خەڵاتی زۆرە ئەتوانین بڵێن سەدان خەڵات لەو شوێنەیان شاردراوەتەوە ئەو کەسانی کە بەشدار ئەبن ئەتوانن لە کاتژمێر 12 نیوەڕۆ هەتاوە بە 12 شەو لە فیستیڤاڵەکەیان بمێننەوە بێ هیچ کێشەیەک بەڵام کاتێک بداخڵی یاریەکە ئەبن ئەو بلیتیان لێ وەرەگیرێتەوە ئەگەر هاتوو بۆ ماوەی کاتژمێرێک یاخود کاتژمێری نیویۆرک ئەتوانن لە یاریەکەیان بمێننەوە دواتر وەجبەیەکی کە ئەچێتە ناوە بۆ ئەوەی خەڵک هەمووی بەیەکەوە نەڕوات و کێشەیەک دروست نەبێت لەناو یاریەکەدا ئەو کەسانی کە ئەچن داخڵی یاریەکە ئەبن کاتی خۆیان تەواو ئەکەن ئەگەر حەزیان کردو ویستیان بەشداری بکەنەوە دووبارە ئەتوانن بەشداری بکەنەوە بەڵام ئەو کاتە بە بلیتێکەکە بکەن ئەگەر نا بە پێچەوانەوە ئەتوانن لە فیستیڤاڵەکەیە لایڤ میوزیکی تیایە خواردن و خواردنەوەکان بێ بەرامبەرە لەگەڵ کۆمەڵە چالاکی هونەری و سینەمایی کە کۆمەڵە شتێکە وەکو ئەم پرۆژەی کە کردوومانە جیاوازە کۆمەڵە پرسیارێک ئاراستەی ئێمە کراوە چونکە ئەو پرۆژێ پرۆژەیەکی تازەیە پێشتر لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە ئەم پرۆژێ نەکراوە تەنها شەوە ئاهەنگ کراوە شەوە ئاهەنگیش ئەتوانین بڵێن کۆمەڵێک کەسانێک کۆمەڵێکی کە تەمەنێکی باشیان هەبێ ئەتوانن بەشداری بکەن بەڵام ئەم پرۆژەیە بۆ هەموو تەمەنەکانە بەمەرجێک لە 16 ساڵ بەرەو سەرەوە بێ کاتێک بەشداری یاریەکە ئەکا لە داوەبوون و هاتنە ژوورەوەی ئەو کەسە وەرەقەیەکی ئەدرێتێ کە ڕێنمایی تەواوی لەسەرە و کۆمەڵە خاڵی لەسەرەکە نەتوانێت ئەم شتانە بکات و بتوانێت کۆمەڵە شت بکا کاتێک ئیمزای کرد و قبولی کرد ئەو کاتە ئەتوانێت بەشداری یاریەکە بکا بۆ ئەوەی بە هیچ جۆرێک گێرە شێوێنی و کێشە دروست نەبێت چونکە هەر کەسێک لەو فیستیڤاڵ و لەو یاریەیە کێشەیەک دروست بکا ئێمە ڕووبەڕوو یاسایەکینەوە بەبێ ئەوەی هیچ کێشەیەکی تووشی خۆمان بکەین چونکە ئەو کەسە کە بەشداری کردووە ئیمزای کردووە کە گێرە شێوێنی و کۆمەڵە کێشە هەیە بە هیچ جۆرێک دروستی نەکاوە ئەگەر دروستی کرد خۆی ئیمزا ئەکات بە هەمان شێوە کە ڕووبەڕوو یاسا ببێتەوە کۆمەڵە کێشە دروست بووە هەنێک کەس بە غەڵەت لەم پرۆژە تێگەیشتووە ئەم پرۆژەیە وەکو وتمان پێشتر لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە هیچ جۆرێ نەکراوە ئەگەر سەرتاسەری جیهانیش باس بکەین تەنها لە یەک دوو وڵات کراوە زیاتر نەکراوە ئیش بە شێوازێکی جیاوازتر نەک بۆ شێوازی کە ئێمە کردوومانە پێمان باش بوو کە بۆک هەموو کاتێک پرۆژەی گەنج چاولیەکەری نەبێت تەنها شەوە ئاهەنگ نەبێت و پرۆژەیەکی تازەتر بکەین یاریەکە کراوە تۆ ڕووبەڕووی زۆمبیەکان هەبیتەوە چەکی ڕەنگ هەیە ئەتوانی زۆمبیەکان کە ئەو ڕەنگەت پیاکردن ئەوان ئەمرن هەتا وەکو جارێکی کە بۆ کاتژمێرێکی کە کۆمەڵە کەسانێکی کە دووبارە دروست ئەبنەوە هەر کەسێک لەو یاریە دەستی زۆمبی بەرکرد دەستی زۆمبیەکان ڕەنگی سووری پێوەیە هەر کەسێک لە کۆتایی یاریەکەشا بوو دەستی زۆمبی بەرکە و ناتوانێت هیچ خەڵاتێک لەگەڵ خۆیان بەرێتەوە بەڵام ئەگەر توانی خۆی بپارێزێت و بە هەر جۆرێک بێ دوور بێ لە زۆمبیەکان ئەو کاتە
خەڵاتێک دوان یان هەرچەند خەڵاتی دۆزی بۆەوە مافی خۆیەتی لەگەڵ خۆیان ئیباتەوە. سەبارەت بە ئەمنیەتی ئەو ناوچەیە کە فستیڤاڵ و پرۆژەی یاریەکەی لێ ئەکرێ یاری زۆمبی زۆن ئەمنیەتی تەواو کراوە، هێزی ئەمنی لێیە، سکیوریتی دابین کراوە بە هەموو شێوەیەك لەبەرەوە کەسانی کە بەشداری ەکەن کەشیان نابێت لەلایەنی سکیوریتیەوە. وەکو کۆمەڵێک شت هەیە کە پێویستە ڕوونکردنەوەی لەسەر درێژ ئەو ناوەوەیە کە بزانرێت کە ئەو ناوچانە هەر هەمووی بە کامێری چاودێری دانراوە. هەموو ئەو شوێنانی کە ئەو پرۆژەی لێ ئەکرێت کامێری چاودێریە بۆ ئەوەی ئەگەر دوور بێ کێشەیەک ڕووی بە ئێمە کامێری چاودێریەکانمان لا ئەبێت و ئەو کەسانی کە لە ناو یاریەکەیان یاخود لە بەشی فیستیڤاڵەکان بچووکترین کێشە یاخود گێرە شوێنێک دروست بکەن ئەو کاتە خۆیان ڕووبەڕوو یاسا ئەبنەوە. سەبارەت بەوەی کە بلیتەکان لە سێ شوێن دەسەکەوێت و ژمارەی مۆبایلیشی لەسەرە لە سەنتەری مان دەسەکەوێت لە بەختیاری نزیک پردی شاری جوان لە شاری یاری لە پارکی ئازادی لە جان کافێ لە سەواڵەکە. لەو سێ شوێن ئەتوانن بلیتەکانتان دەست بکەوێت. دووبارە سوپاسان دەکەم و هیوادارم ڕۆژێکی زۆر خۆش بەسەر بەرن هەم لە یاریەکە و هەم لە بەشی فیستیڤاڵ و لایڤ میوزیکەکان کە دامەناوە لەگەڵ کۆمەڵێک سوپرایزیکەیە. هیوادارم ئەو ڕۆژە ئێوەش هاوکارمان بن کە ڕۆژێکی خۆش بێ و بتوانین پرۆژەی لەو شێوەیە و زیاتر لەوە جوانتریش پێشکەش بە گەنج و بە وڵاتەکەی خۆمان بکەین. پرۆژەی تازەتر کە ئەگەر ئەم جاریان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست نەکرابێ، جارێکی کە بتوانین شتێک بکەین لە هیچ شوێنێکی دنیا نەکرابێت.